سوتانە چ بووی ئەو ڕوویدا ئەو ئاگتێ بەرمە دەرە لە شوتی کارەبای بە معاویلەی لە گوندی قووس ناوسێکەکە دناوە حدودی 500 دۆنم گەنم سوتایە لەگەڵ مڕەشای و زەرەر و زیانی بە پێی مەبلەغ مەبلەغ بە پێی مەبلەغ حدودی 500 دۆرم سوتایە 500 دۆرم گەنم سوتانەکە بەس گوندی قووس بۆیان لە گوندی قووس شتێپەڕی لە بۆ گوندی دەربەند و سەر بە شاخی ڕۆیشت ئیتر نازانم لەوێ زیانەکەی چەند بۆ چەند لەبەر لەوێ دەرنازانم ئەنی هۆکارەکەی لۆسی دەگەڕێنێ هۆکارەکەی دەرێن لە شۆتی کارەبای بووە شۆتی کارەبای سوتانە سەعات چەند ڕوویدا ئەو سوتانە وەڵا بزە بە دەوری سەعات ئەحتیمالە دەوری سەعات دوو دەبووە هەوالە مەبلەغی سوتانەکەی جەناب چەند بوو تەقریبەن 150 دۆرم بوو ئیمە 150 بەس دەغڕودان یان پشتیت کەش 150 دۆنم گەنم و مڕەشە بوو گەنم و مڕەشە باش باش سپاس ممنون